تەبعەن بەخێر بێن. هاوسەرگیری پێشوەختە ئەو جۆرە هاوسەرگیرییە ناتەندروستە، نەگونجاوە، نەشیاوەیە کە پێش تەمەنی 18 ساڵی ئەنجام ئەدرێ. تەبعەن ئەم جۆرە هاوسەرگیرییە هەم لە ڕووی یاسایی و هەم لە ڕووی مافەکانی مرۆڤەوە ڕێگە پێنەدراو و پێشێلکاری یاسایە. چونکە ئەم جۆرە هاوسەرگیرییە هەموو کەسەکان چ کچ بێ چ کوڕ بێ تەمەنیان نەگەشتۆتە تەمەنی یاسایی کە 18 ساڵ دیاری کراوە بۆ تەمەنی یاسایی هاوسەرگیری، ئەمان پێش ئەو تەمەنە هاوسەرگیریەکە ئەنجام ئەدەن. تەبعەن بابەتێکە کەسەکە هەم لە ڕووی جەستەیی و هەم لە ڕووی عەقڵی و دەروونیەوە هێشتا کامڵ نییە بۆ وەرگرتنی ئەو جۆرە بەرپرسیارێتیە قورسە کە بابەتی هاوسەرگیریە. ناتوانێ کۆنتڕۆڵی دۆخەکە بکا و ئەمە وا ئەکا چەندین ئاسەوار و لێکەوتەی هەبێ لە دواتردا کە ئێمە وەکو توێژەرانی کۆمەڵایەتی هۆشداری ئەدەین لە ئەنجام نەدانی ئەو جۆرە هاوسەرگیریە و پێمان وایە و مەبەستمانە لەوەی کە منداڵان و گەنجان تەمەنی خۆیان و چێژ لەو کاتەی خۆیان لەو تەمەنی خۆیان وەربگرن، چێژ لە کاتی منداڵی و کاتی هەرزەکاری خۆیان وەربگرن و دواتر بچنە ناو بابەتێکی گرنگی وەکو بابەتی پرۆسەی هاوسەرگیریەوە. و ئەگەر لە ڕابردوودا ئێمە بگەڕێینەوە بۆ ڕابردوو و بیر بکەینەوە لەوەی بڵێین کە داپیرە و باپیرانی ئێمە یا کەسانی پێش ئێمە لە تەمەنێکی منداڵیەوە هاوسەرگیریان کردووە و هاوسەرگیریەکانیش سەرکەوتوو بوون، ئێمە ناتوانین بڕیار بەین لەوەی کە ئایا ئەوەی ئەوان بە تەواوەتی سەرکەوتوو بووە یان نا، هەموویان بە کامل بوونیەتی خۆیانەوە ئەو جۆرە هاوسەرگیریان قبوڵ بووە، ناتوانین بڕیار لەسەر ئەوە بەین، بەڵام لەوانەیە لەو سەردەمەیا خودی پێداویستیەکان و داواکاریەکان و ئەو جۆرە ژیانەی کە لە ڕابردوودا هەبووە سادەتر بووبێ و ئاسانتر بووبێ ئینسانەکان تەقەبولی ئەوەیان کردووە بەڵام لە ڕۆژگاری ئەمڕۆیا خۆتان ئەزانن بەهۆی ئەو پێشکەوتنە یەک لە دوای یەکانە ئەو گۆڕانکاریە لە ژیانی هەر یەکێکمانە و زیاتر بەرپرسیارێتیەکان زۆر زۆر زیاترن وەک لە ساڵانی ڕابردوو بۆیە ئەتوانین بڵێین کە ژیانی هاوسەرگیری لە ئێستایا زۆر زۆر جیاوازترە و بەرپرسیارێتیەکانیش زۆر جیاوازترە. تەبعەن دیاردەی هاوسەرگیری پێشوەختە لە دێر زەمانەوە وەکو وتم و ئاماژەم پێیا هەر هەبووە و هەیە. بە حوکمی ئەوەی ئێمە وەکو توێژەرانی کۆمەڵایەتی و لە ڕێکخراوەکان کار ئەکەین بابەت بۆ ناوەندەکانی خوێندن باسەکەین و عیلاقاتمان هەیە لەگەڵ بەشێکی هەرە زۆری بەڕێوبەری خوێندنگەکان و مامۆستایان ئەبینین لێرە و لەوێ کە تا ڕادەیەک ئەم دیاردەیە هەر هەیە و ئێمە ترسی ئەوەمان هەیە ئەم دیاردەیە بەڕاستی زۆر تەشەنە نەکا و لەم ماوە کەمەی هەیە بەرەو کەمتری بەرین لەوە زیاتر تەشەنە نەکا. ناتوانین بڵێین زۆر زۆرە لە ناو هەڵەبجەیە، بەڵام ناشتوانین بڵێین نییە، ئەبینین لێرە و لەوێ کە بەشێک لە خوێدکاران وا لە تەمەنێکی مناڵیەوە واز لە خوێندن ئەهێنن و هۆکاری وازهێنانیشیان لە خوێندن ئەوەیە کە هاوسەرگیری ئەنجام ئەدەن. تەبعەن کۆمەڵێکی زۆر هۆکاری هەیە لە ڕۆژگاری ئەمڕۆیا بۆ ئەو جۆرە هاوسەرگیریە. یەکێک لەوانە بەڕاستی ئێمە ئاماژەمان پێیا وەکو پسپۆڕانی کۆمەڵایەتی پێمان وایە هەژاری یەکێکە لەو هۆکارانەی کە وا ئەکات کە هاوسەرگیری پێشوەختە ئەنجام بدرێ و هەروەها کەمی ئاستی هۆشیاری و هەندێک لە کلتور و داب و نەریتەکان و ئەوانەش کاریگەریان هەیە لەسەر ئەنجامدانی ئەم کارە وە قسە و قسەڵۆکی ناو کۆمەڵگا لە ترسی ئەوەی کە کچەکانیان نەبێتە قەیرە وە پێیان وایە هەر مودەتێک ئەم کچە داواکاری هەیە بۆیە لەو مودەتەیا ئەگەر تەمەنیشی مناڵ بێ هاوسەرگیریەکەی ئەنجام با ئەمە کۆمەڵێ هۆکاری هەڵەن ئەتوانم بڵێم کە وای کردووە ئەم ئەم دیاردەیە تەشەنە بکات وە هەروەها دۆخی ئابووری و ناسەقامگیری سیاسی و دۆخی جەنگیش لە وڵاتان یەکێکی ترە لەو هۆکارانەی وای کردووە کە ئەم دیاردەیە سەرهەڵبدات. تەبعەن ئەم دیاردەیە لەگەڵ ئەنجام نەدانی، چونکە ئەم کەسانە ئێمە وتمان چ کچ بێت چ کوڕ بێت هەردووکی کاریگەری نەرێنی هەیە، بەڵام کاریگەریە نەرێنیەکانی زیاتر لەسەر کچان دەرئەکەوێ. ئێمە لە چوار ڕووەوە کاریگەریە نەرێنیەکانیمان خستۆتە ڕوو، ئاماژەمان پێیە. لە ڕووی دەروونیەوە پێمان وایە کاریگەریەکی نەرێنی لەسەر کەسەکە دروست ئەکا، چونکە ئەم کەسە. توانای هەڵگرتنی ئەو بەرپرسیارێتی و ئەو مەسولیاتە قورسەی لەسەر شان نییە، لە ماڵێکەوە هاتووە بەس تەنها خۆی بووە ئێستە کۆمەڵێ بەرپرسیارێتی تری لەسەر شانە ئەمە وای کا نەتوانێ تەحەمولی ئەو ئەو بەرپرسیارێتیانە بکا و سەر ئەکێشێ بۆ کۆمەڵێک لە بابەتی نەخۆشیە دەروونیەکان وەکو خەمۆکی وەکو وەسواسی ئەمە لە ڕووی دەروونیەوە کاریگەری ئەبێ وە هەروەها لە ڕووی کۆمەڵایەتیشەوە وەکو وتم ئەم کەسە تەمەنی گونجاو نیە بۆ ئەوەی هاوسەرگیری بکا وە ناتوانێت تەقەبولی ئەو ژیانە کۆمەڵایەتی و بارگرانیە قورسە بکا لەسەر شانی ئەمە واکا لەسەر شتێکی بەسیت لێک جیابوونەوە و شەڕ و ناکۆکی و ململانێ لە نێوان هاوسەرانا دروست ببێت و و هەندێک جار کۆتایەکەی بە لێک جیابوونەوە کۆتایی پێت هەروەها لە ڕووی تەندروستیشەوە من پێتەڵێم کە کاریگەری نەرێنی هەیە لەبەر ئەوەی ئەم کچە جسمیەن و عەقڵیەن هێشتا نەکەوتۆتە بابی ئەوەی کە نەگونجاوە بۆ ئەوەی کە منداڵێکی تر بخاتەوە چونکە خۆتەزانی لە ئەنجامی هاوسەرگیری بە ئەگەری زۆرەوە ئەم کەسانە حەمل دروستەبێ و منداڵ دەخەنەوە، ئەمە لە ڕووی جەستەییەوە ئەو دەبێت سەرقاڵی یاریکردن و سەرقاڵی ژیانکردن و سەرقاڵی ئەوە بێت کە کەسانێک هەبن بەرپرسیارێتی ئەم هەڵبگرێ، بۆیە زۆر قورسە ئەم بەرپرسیارێتی کەسانی تر هەڵبگرێ، بۆیە زۆر جار ئەوەی لە ڕابردووە ئەڵێ فڵان کەس بەسەر مناڵەوە مرد یا جۆرێک لەوانە ئەوە بەشێکی هەرە زۆری نەشارەزایی کەسەکان بووە لە ڕووی تەندروستی و پێشنەکەوتنی طبیەوە بووە و بەشێکی تری توانا و جەستەی ئەم مناڵە کچە هی ئەوە نیە منداڵێک هەڵبگرێ و هەروەها منداڵ لەدایک بوونەکەی و دواتریش پەروەردە کردنیشی بەهەمان شێوە گرفتی بۆ دروست ئەکا و هەروەها لە ڕووی ئابووریشەوە پێمان وایە کە کاریگەری نەرێنی دروست دەکا چونکە ئەم مناڵە ئەم کچە لە تەمەنێکی مناڵەوە کە واز لە خوێندن ئەهێنێ مەواکا نەتوانێ خوێندن تەواو بکا و وەکو ئەڵێ دواتر بە ئاسانی ناتوانرێ هەلی کاری دەست بکەوێ و ئیشی دەست بکەوێ ئەمە وای لێکا بۆ هەمیشەیی ببێتە پاشکۆ و هەروەها بە کوردیە پەتیەکەی خۆمان دەست لە کەسانی تر پان کاتەوە بۆ ئەوەی کە بژێوی ژیانی بباتە سەر ئەمەش لە ڕووی ئابووریەوە کاریگەری نەرێنی لەسەر کەسەکانیش دروست دەبێ.